ئەفسانەی گێڵگامێش، پەردەی دووەم، ئەنکیدۆ پەرستگاکە تێدەپەڕێنێت و پێ دەخاتە ناو شار. جەماوەر شاگەشکە دەبن و کەیفیان پێی دێت. باڵای بەرز و مەزنی لە هەموو پاڵەوانانی شار بەرزتر و مەزنترە، سەر و ڕیشی هیچ کات نەتاشیوە. لە چیاکانی ئنۆنەوە پاڵەوانێ هاتووە بۆ ناو شار. ڕێگای پەرستگای پیرۆزی لە پاڵەوانانی ئوروک گرتووە. پیاوان بە ڕیز لە بەرامبەریدا وەستاون، خەڵک ئاپۆرەی بەستووە و لە تاو سەرنجی بە سامی ڕادەکەن. خەڵکی ئوروک وەک مناڵ لێی ئەترسن و قاچی ماچ دەکەن. جەماوەری ئوروک لە بەرامبەر ئەم خوڵقاوە نەبینراوەدا کڕنووش دەبەن. لە پەرستگای پیرۆزدا بەرگی خەویان کردۆتە بەر گێڵگامێش هەروەک خواکان تا لەگەڵ خواوەندە ئیشتر یەزدانی زایین و جوانیدا بخەوێ. گێڵگامێش لە کۆشکەکەی دێتە دەرەوە. گێڵگامێش دێتە پێشەوە و بەرەو لای ئەنکیدۆ دەڕوا. ئەنکیدۆ دەرگای بەرزی پەرستگای گرتووە، ڕێگا نادات گێڵگامێش بچێتە ژوورەوە و دوو پاڵەوانەکە لە دەرگای ماڵی پیرۆزدا بەیەکدا ئەگژێن. زۆرانبازییان دەکێشێتە ناو ڕاڕەوەکەوە. ئەنکیدۆ وەکو سوپایەک کەوتۆتە وێزەی پاشای ئوروک، هەر وەک ژنێ دەیگوشێت و وەری دەچەرخێنێ کە خۆی بات بە سەریا. ئەنکیدۆ دەخاتە سەر دەستی و بەرزی دەکاتەوە و فڕێی ئەداتە بەر پێی دایکی. جەماوەر پەنجەگەزان و واقەوڕماو لە هێزی گێڵگامێش دەڕوانن. ئەنکیدۆ بە قەڵسییەکی یەکجار زۆرەوە هەڵدەچێ و دەهرووژێ. قژی ئاڵۆزاو بووە و لە چیا و کێوەوە هاتووە، ئاگای تاشین و ڕازاندنەوەی نەدەزانی. ئەنکیدۆ لە بەرامبەرەکەی ورد ئەبێتەوە و ڕواڵەتی تێک دەچێ و مۆن و تووڕە، دەستەکانی بەسەر لاقیا بەردەبنەوە و ماندوو هیلاک، چاوەکانی پڕ دەبن لە فرمێسک. ڕیشت، خاتوونی دایک، دەستەکانی ئەخاتە ناو دەستی خۆی و پێی ئەڵێ، تۆ کوڕی منی، هەر ئەمڕۆ تۆم بووە، من دایکی تۆم، ئەوەش براتە کە لە سەرەوە وەستاوە. ئەنکیدۆ زاری کردەوە و بە خاتوونی دایکی وت، دایە، برای خۆمم لە جەنگ و خەباتتا دییەوە. گێڵگامێش بە ئەنکیدۆ دەڵێ، تۆ هاوڕێ و یاوەری منی، شانبەشانی من خەبات بکە. ئنلیل خوای دەریاکان و خاک، خومبەبەی کردۆتە پاسەوانی دارستانی سدرەکان، دارستانی پیرۆزی خوداکان، تا خەڵکی لێ دوربخاتەوە. خومبەبە دەنگی وەکو بروسکەی تۆفانە، بە شنەی کلکی دارەکان دەکەوێتە لەرە و هەناسەی بۆنی مەرگی لێ دێت. هەر کەسێ بچێتە ئەوێ، بچێتە دارستانی سدر، لەم پاسەوانە ترسناکە دەترسێ و دەسڵەمێتەوە. هەر کەسێ لەو دارستانە نزیک دەکەوێتەوە، گیانی دەهاتە هەشۆکان. گێڵگامێش بە ئەنکیدۆی وت، خومبەبە پاسەوانی دارستانی سدر لە دەرگای شەمش، خوای خۆر و داوەری گیانی مرۆیاندا گەلێ تاوان دەکات. پارێزگاری ئەو دارستەیانەیان پێ سپاردووە، بەڵام ئەو پێ لە بەڕەی خۆی زیاتر ڕاکێشاوە، لە دارستان دەردەچێت و لە دەشت و مەزراکاندا مرۆڤەکان دەگرێ و ئازاریان دەدات، هەر وەک زریان دارستان دێنێتە لەرزین و چەپۆکان. هەر کەس لە دارستان نزیک بێتەوە، گیانی دەکێشێ. من ئەمەوێ ئەم خوڵقاوە ترسناکە لەناو بەرم. هاوڕێم نامانەوێ لە ئوروکدا بمێنینەوە، نیازمان وا نییە کە تەنیا لە پەرستگای ئیشتردا بۆ زاوزێ ژین بەرینە سەر، نیازمان وایە لە شەپۆلی کارەساتا مەلە کەین و دارستانی کاردانەوەی پاڵەوانان بدۆزینەوە، ئەمەوێ پێکەوە لە سنگی زەویدا تاوی بدەین. ئەنکیدۆ بە هاوڕێکەی خۆی دەڵێ، خومبەبە ئەوەی کە بەرەو لای دەڕۆین، بەڕاستی خوڵقاوێکی ترسناکە. تۆ ئەڵێی ئەندامی چاوگەی هێزە مەزنەکانە و. ئەبێ ئێمە بچینە شەڕی و لەناوی بەرین. گێڵگامێش بە ئەنکیدۆ دەڵێ، ئەی هاوڕێ، ئێمە دەڕۆین بەرەو دارستانی پیرۆز، لەگەڵ ئەو پاسەوانانە. لەگەڵ خومبەبە بە شەڕ دێین و دوژمنی خوایان و مرۆڤەکان خەڵتانی خوێن دەکەین. پەردەی سێیەم. ئەنکیدۆ پێ دەنێتە کۆشکی ڕازاوەی شاگێڵگامێش، دڵی تەنگە و گیراوە، وەک باڵندەی ئەشق لە هەڵچوون و داچووندایە، تامەزرۆی چیا و زەنوێرە، چنگی لە گیانی خستووە، کە سەری گیانی بە دەنگی بەرز ئەدرکێنێ، بە بێ ڕامان لە ئوورووکە و بەرەو زەنوێر و چیا تێی دەتەقێنێ، دەگەڕێتەوە بۆ چیا و کێو و دەشتەکان. گێڵگامێش پەرێشان دەبێت بۆ هاوڕێی ڕۆیشتووی. گێڵگامێش هەڵدەستێ و پیران و بەتەمەنانی هۆز بانگ دەکا، دەستی هەڵدەبرێ و ئاوا دەڵێ، گوێتان لێم بێ و لێم ببیسن. غەمی ئەنکیدۆم لە دڵدایە و بۆ ئەو دەگریم. وەکوو ئافرەتێکی سەرشین بە ئاشکرا پرسە دەگێڕم. گێڵگامێش بێتاقەتی هاوڕێکەی بووە و دەڵێ، تەورزێنی کەمەر و شمشێری قەد و گاسەری دەستم، ڕووناکی چاوم، ئەم شادی و بەرگەی ئێستام، ئەو هێز و بڕست و دلێرییەی لە گیانما خۆیان حەشار داوە، بۆچی باشن، بۆچیم دەوێن؟ دێوێک خۆی ڕاست کردۆتەوە و جامی شەرابی شادیی کردوومەتە پەیمانەی ژەهری مەینەتی. ئەنکیدۆ ڕۆیی هاوڕێکەم، هەڤاڵم لە دەرەوەیە، لە ناو گیاندارانی دەر و دەشتە. ئەو ئەنکیدۆ قسە بە ژنی پیرۆز دەڵێ کە فریوی داوە و هێناویەتی بۆ ئێرە. لە دەرگای شەمش خوای خۆر پاکانە دەکات و ئەپاڕێتەوە. ئاخر ئەنکیدۆ شیاوی ڕاکشانی سەر باشترین قاڵی و ڕەنگاوڕەنگترین قاڵییە. ئەبێ لە کۆشکێکا لە پاڵ کۆشکەکەی مندا بژی. دەرباری و گەورە پیاوان و ماقووڵانی گۆی زەوی پێی ماچ بکەن. ئەبێ خەلایەق بەردەستی بن. فەرمان ئەدەم لە پرسەیا ماتەم بپۆشن. بەرگی تازیە لەبەر بکەن. دڕاو و تۆزین، خۆم بەرگێ لە پێستی شێر لەبەر دەکەم و تاو ئەدەمە دەشت، لەوێ هەموو شتێک دەپشکنم و بۆ ئەنکیدۆ دەگەڕێم. ئەنکیدۆش دەستی بەرز کردۆتەوە لە ناو دەشتاییەکی پاندا بە تەنیا وەستاوە و ئەنکیدۆ نزای شکارچی دەکات و لە شەمش خوای خۆر دەپاڕێتەوە. ئەنکیدۆ دەڵێ. ئەی شەمش تاوانباری ڕاوچی بێ سزا مەهێڵەرەوە، ماڵی بە با بدە، پیاوەتی لێ سێنەوە، با دێوەکان سزای بدەن و مار لە بەر پێیدا بڕوێ. ئەنکیدۆ بە جۆرێ نزای ڕاوچی دەکات کە ڕستەکانی لە کەف و کوڵی دڵیا هەڵدەقرچن. ئەوسا نزا لە ژنەکە دەکات و بە توندی و تووڕەییەوە دەڵێ، ئەی ژن ئەمەوێ ئێستا چارەنووست هەڵبژێرم، یا ڕۆژگاری تەمەنت بێ کۆتایی بێت و ناڵە و هاوارەکانم بە ئاسمانی سەرتەوە بڕوێن، ماڵەکەت بە کۆڵتەوە بێت و لە بن دیوار هەڵتروشکێی، لاقەکانت بۆ هەمیشە لاواز و بریندار بن، سواڵکەران و هەژاران قاپیەوانان تفت لێکەن و زللەت لێدەن. ئەوە منم وا برسێتی ئازارم ئەدا، ناسۆری تینوێتی گەرووم دەگوشێ، بۆچی؟ چونکە تۆ منت لە شیناوەردی خۆمەوە بۆ شوورەی شار گواستەوە. شەمش خوای خۆری بەتین دەنگی ئەنکیدۆ دەبیسێت و دەڵێ، ئەی ئەنکیدۆ پڵنگی بنار، بۆ نزا لە ژنی پیرۆز دەکەی؟ ئەی ئەو لەسەر سفرەی خوایان خوانی بۆ دانەنای؟ بەو شێوەیەی کە بە خوایانی ئەدەن، ئەو شەرابی پێ نەدای تا بیخۆیتەوە؟ بە جۆرێ کە تەنیا شیاوی پادشایانە، ئەو بەرگی بەزم و کەمەربەندی ڕەزمی پێ نەبەخشیت؟ ئەو هاوڕێیەتی گێڵگامێشی مەزنی پێ نەبەخشیت؟ ئێستا گێڵگامێشی مەزن هاوڕێتە، لەسەر فەرشە ڕەنگامەکان دات ئەنێ و ئەبێ لە لای چەبیدا لە کۆشکی بە شکۆدا دانیشیت. گەورە و مەزنیان قاچت ماچ دەکەن. هەموو خەڵک بۆ خزمەتت تەرخان دەکات. لە شووراکانی شاری ئووروک دا ماتەمینیان بۆ گرتوویت، لە شاردا لە ئووروک، جەماوەر پرسەیان داناوە بۆت، بەرگی دڕاو و تۆزاویان لەبەر دایە، شا گێڵگامێش پێستی شێری پۆشیوە و هەموو دەشتی گرتۆتە بەر بۆ ئەوەی تۆ بدۆزێتەوە. ئەنکیدۆ دەنگی خوای باڵادەستی بیست، گوێی لە دەنگی شەمش بوو، بە قسەکانی شەمش خوای بە توانا دڵی ئارامی گرت، هەورێک لە تۆز لە دوورەدەستی دەشتەکانەوە هەڵەسا، شەمش بە تیرێژێکی سپی ڕۆشنی کردەوە، ئێستا ئەوە گێڵگامێشە کە پێستی شێری لەبەرە و وەک زێڕ دێت ئەدرەوشێتەوە، گێڵگامێش لەگەڵ هاوڕێکەی خۆی ئەنکیدۆ دەگەڕێنەوە بۆ ئوروک. گیانی ئەنکیدۆ کەوتۆتە ناو دەرد و ئازارێکی تازەوە، ئەنکیدۆ هۆکارەکانی ئازار و کەسەری خۆی ئەدرکێنێ و بە هاوڕێکەی دەڵێ، شەوان خەوی خراپ و ناجۆر دەمگرنە بەر، ئاسمان هاواری دەکرد و زەوی دەلەرزا، من بە تەنیا چووبووم بە گژ خوڵقاوێکی ترسێنەرا، ڕواڵەتی دێز و تاریک بوو. سەرنجی لەشی دەسمیم بوو، لە سەگی وێڵی بیابان ئەچوو کە ددانە کڕێ بکەن، وەک لاشەخۆر بوو، باڵی گەورە و چنگاڵی تیژ، بە توندی هەڵیگرتم و فڕێی دامە ناو ئەشکەوتێکی تاریکەوە. لایە قۆڵەکانی زەمینەوە بە قورسایی چیایەکی مەزن کەوت بە سەرما و جەستەم لێ بووبووە گاشەبەردێ. پاشان کردمیە دوونێکی تر و بازووەکانی وەک باڵی پەڕەندە لێ گیر کردم و پێی وتم، ئێستا بفڕە، بفڕە! بەرەو قووڵترین قووڵاییەکان، بفڕە بۆ یانە تاریکەکان، بۆ ئەو شوێنەی کە ئکلیل خوای لایە تاریکەکانی زەوین لەسەر تەختی خۆی دانیشتووە، بفڕە بۆ ئەو یانەیە، هەر کەسێ چۆتە ئەوێ نەهاتۆتەوە، ڕۆیشتنی هەیە و هاتنەوەی هەرگیز نییە، بڕۆ بۆ ئەو ڕێگایە کە نە بە چەپا و نە بە ڕێگای ڕاستا ڕێگای نییە، ئەوێ کە جەماوەرەکەی جگە لە تۆز و جگە لە خاک خۆراکێکی تریان نییە، وەک شەمشەمەکوێرە باڵیان هەیە و وەکو بایەقووش پەڕ دایپۆشیون، ئەوێ ڕووناکی تێناکەوێت، هەموو لە تاریکیدا دانیشتوون. پاشان لە کونێکەوە بەرەو قووڵترین قووڵاییەکانی زەوی گلۆر بوومەوە، لەوێ تاجی شایان فڕێدابوو، ئەو حوکمڕانانەی کە ڕۆژگارێکی دێرین و کۆن لەسەر ئەم زەوییەدا فەرمانیان ئەدا، لەوێ چەمابوونەوە. چوومە یانەی تاریکەوە، لەوێ هەموو چاکان و پاکەکان، پەیامبەر و جادووکەران، بەیەکەوە لە یەک شوێنا کۆبوونەتەوە، خۆشەویستانی خوای گەورە هەموو لەوێ بوون. ئەرشکیگل خوای قووڵاییەکانی زەوینیش لەوێ بوو، لە بەرامبەریدا نووسەرێ چۆکی دادابوو، هەندێ ناوی لە سەر ڕووپەڕێکی قوڕین دەنووسی و بە دەنگی بەرز دەیخوێندەوە. ئەرشکیگل سەری بەرز کردەوە و سەیرێکی منی کرد و بە نووسەرەکەی وت، لەو ڕووپەڕەدا ناوی ئەمیش بنووسەوە. گێڵگامێش وتی، براکەم، ئەمەی تۆش وەکو خەوەکەی من بوو. گێڵگامێش بە ئەنکیدۆی وت، تەورزێنەکەی خۆتم بەرێ، تەورزێنەکەت بە نیازی گیانی پیسی مەرگ قوربانییەکە، منیش ئاوێنەیەکی پیادا دەکەم تا تاوی داهاتوو بەرەو دووری ڕاو بنێ، بەیانی بۆ ئوتوئیکی داوەری مەرگ و نەمان قوربانی دەکەین تا بەڵای حەوجۆرمان لێ دوور بخاتەوە. ڕۆژی دوایی کات کازیوە بوو کە خۆر لیزگی خۆی دادەکێشا، شا گێڵگامێش دەرگای بەرزی پەرستگاکەی خستە سەر پشت و کورسیەکەی خۆی کە لە داری ئەلەمکو دروست کرابوو دەری هێنا، لە پیاڵەیەکی بەردی سووردا هەنگوینی دانا و لە پیاڵەیەکی تر بەردی ئاوی ڕۆنی بۆنداری دانا، هەردوو پێوانەکەی خستە سەر کورسیەکە تا خوای خۆری بەتین بیانچێژێ.